بێگومان خانمان یەکێکن لەو ئەندامە گرنگانەی ناو خێزان کە ئەرکێکی زۆریان لەسەر شانە، هەر لە بەڕێوبردنی ناوماڵ و پەروەردەکردنی منداڵ و ئەگەر هەندێکیشان ئیشی دەرەوەیان هەبێت ئەوە بەڕێوبردنی پیشەکەیان و خۆ بەرەوپێشبردنی خۆیان. جا ڕێکخستن و وەروە هاوسەنگی کردن لە نێوان ئەم بابەتانەدا بێگومان کارێکی قورسە ئەگەر زیاتر کات بە یەکێکیان بدرێت و هەروەها زیاتر خۆت لەکێکیاندا بتەوێت باشتر بکەیت، ئەوە لەوی دیکەیاندا بێگومان بەرەو دواوە دێت و لەوانەیە کێشە ڕووبدات تیادا. بۆیە پێویستە خانمان لە هەردوو بوارەکەدا چ بەڕێوبردنی ماڵ و منداڵەکەی بێت و هەروەها کار و پیشەکەیدا بێت، پێویستە هاوسەنگی بکات. جا ئەم هاوسەنگیە پێویستە چۆن بێت و هەروەها چۆن وا بکەین کە هاوسەنگیەکە بە شێوازێک بێت لە هەردوو بوارەکەدا بەرەو پێشەوە بچین، و ئەو ڕێگریانە چین کە دوا دەکات هاوسەنگیەکە تێک بدات؟ ئێمە گفتوگۆ دەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری نزام محەممەد، ڕێنماییکاری پەروەردەیی کە لە ستۆدیۆ لەگەڵماندا. بەخێر بێی. زۆر سپاس. مامۆستا گیان، کاتێک ئێمە باس لە هاوسەنگی نێوان دوو بابەت دەکەین، ئایا پێویستە دایمە 50 بە 50 بێت هاوسەنگیەکە، یان نەخێر دەکرێت بۆ ڕایەکیش بێت لایەکیان زیاتر گرنگی پێ بدەین و ئەوی دیکەیان بە شێوازێکی کەمتر؟ ئەمە چۆن چۆنیە؟ بە ناوی خوای گەورە، لەشتان ساغ بێ. ئەکیدەن تەوەرێکی گرنگە. وشەی هاوسەنگی ئەسڵەن جیاوازە لە هەر یەکسانی و ئێمە زۆر جار وا تێگەشتوین کە ئەبێ من بۆ نمونە 8 ساعت لە دەرەوە ئیشەکەم، 8 ساعت لە ماڵەوەش ئیش بکەم، بەڵام ئەوە فەن و هونەری منە بزانم کامەیان زیاتر کاتی ئەوێ و کامەیان زیاتر گرنگترە بۆ من، کاتی زیاتری بەمێوە، جوهدێکی زیاتری تیا خەرج بکەم. و ئەکیدەن یەکسان نییە، ینی بەوە نییە من کاتی یەکسان بم بە هەر کەس هەر کامیان. و یەکێ لە مەفهومەکانی هاوسەنگی ئەوەیە من کات و جوهدی پێویست بدەم بە هەر یەکێک لەو لایەنانی کە هەیە لە ژیانمە، چ کار بێ چ ژیانی شخصی بێ، نەک ئەوەی کاتێکی چۆنەڵی 50-50 بێ. مامۆستا نزا، هەمیشە باس لەوەکەن، ئەڵێ ئافرەتێک ئەگەر گرنگی بەخۆی نەدا ئەو ناتوانێت وەک پێویست گرنگی بەوانی تر بە، و ئەگەر بێت و تەنها لە خەمی ئەوانی ترا بێ، ئەوە کەس نییە خەم لە خۆی بخوا و لایەنی دەروونی خۆی فەرامۆشەکە و ئاستی خۆی دائەبەزێ، ئەو کاتە وەکو پێویستیش نابێ هەم لە ماڵەکەیدا هەم لە کارەکەیدا. ئەمە تا چەندێک گرنگە بۆ ئافرەتان؟ بێگومان ئێمە کێ لەو تەکنیکانەی کە بەکاری ئەهێنین بەردەوام ئەوەیە کە بە خانمان ئەڵین کات بۆ خۆ لە بیرمەکە. ئیتر ئەم کاتە لە کەسێک بۆ کەسێکی تر ئەگۆڕێ، یعنی جلێک نییە دوورابێ بۆ بەری هەمووی بێ. ئێستا شتێک هەیە لە ڕاستیا مەفهومی دیسپلین و پابندی و پلاندانان بێگومان شتێکی گرنگە بۆ ژیانی هەر کەسێک، بەڵام ئەو ستایڵی کە ئێستا بووە بە trend بۆ خانمێک ڕەنگە گونجاو نەبێ و پێویستە خانمان بزانن چۆن ئەم کاتە بۆ خۆیان دەستنیشان. گونجاو نییە گەر لەسەر ئەو بمێنیتەوە. ڕەنگ ئێستا زۆر شت هەیە لە تۆڕە کۆمەڵاتیەکان، کەسانێکمان هەیە قسەمان بۆکە بۆ ئەمە ڕەنگە سوودی نەبێ بۆ هەمومان. بێگومان و ئێمە بێ بزانین قسە لە کێ وەرەگرین لەم بابەتەیە، چونکە ئەتوانم بڵێم ینی مەجالێکی زەرد کە ئەڵێن زەرد ینی معلومەی نادروستی زۆر تایە و ئەتوانم بڵێم تا حدێکی زۆر بەرەو ئەو لایەنە ئەڕوا کە بەرەو خۆپەرستی ئەڕوا، کە ئەمە لەگەڵ ئافرەت کولتوری ئێمەیەوە ئافرەتی ئێمە ناگونجێ. پابندی ئافرەتی ئێمە کە ئەرکێکی زۆر لەسەر، زۆر جار لە خێزانە ناگونجێ. ئەرکێکی جیاوازتری لەسەرە، شێوازێکی جیاوازتری لەسەرە. وەک وتم ئەبێ بزانین قسە لە کێ وەرئەگرین لە ڕاستیا، و زۆرێک لەو معلومانەی هەیە بۆیە ئەڵێم زەردە، لە ڕاستی ئەوەی هاوردە کراوە، ینی copy paste ێکە دێت و بەم نوتۆی ئەڵێتەوە. بەڵام کاتێک کەسێک تێگەشتوو بێ، ئەزمونێکی هەبێ لەگەڵ خانمانی ئەم وڵاتەیان، لانی کەم خۆی ئەزمونێکی ماڵداری هەبێ. من لە ڕاستیە کە بۆ نمونە ماڵم نەبێ ڕەنگە نەتوانم بە تۆ بڵێم ئاوا ماڵ بەڕێوە ئەبرێ، چونکە بەعزەی بەشێکی زۆری ئەم ئیشە ئەزمونکردنە. بڵێ عیلمە، هونەرە، فەنە، بەشێکی زۆری ئەزمونکردنە، چونکە ئەگەر ئەزمونەکەم هەبێ زۆر ئاسانترە توام ڕێنمایی تۆ بکەم. و زۆر جار بەداخەوە ئەوانەی کە سەرقاڵی ڕێنماییکردنن ئەتوانم بڵێم تەناقوزێکی زۆر هەیە، ناهاوسەنگیەکی زۆر هەیە لە قسەکانی خۆیانە. یعنی بۆ نموونە ئەمڕۆ شتێک پێ ئەڵێ، سبەینێ کاتێک ڕوانی reel ێکی تری کرد، پۆستێکی تری کرد، قسەیەکی تری، قسەی پێشووی کامل پێچەوانەی ئەوەی پێشووترە. جا بۆیە ئەگەر خانمێک بۆ خۆی هۆشیار نەبێ، ئەم شتانە پاڵفتە نەکا، زۆر زەحمەتە ئەسڵەن هاوسەنگیەکەی بۆ دروست بێ، نەک ناگاتە ئەو خودناسیەی کە گرنگە، ئەو خودناسی کە ئێمە پێویستمان پێیەتی بۆ ئەوەی هاوسەنگی دروست بکەین و یەکێکە لە عنسورە سەرەکیەکان، یەکێکە لە ڕەگەزە سەرەکیانی دروستکردنی هاوسەنگی لە ژیانە، ئەسڵەن سەریشی لێ شێوێ. زۆر باشە مامۆستا نزا، ڕاگرتنی هاوسەنگی نێوان ماڵ و کاری پیشەیی پێویستی بە دانانی پلانە یاخود بە شێوازێکی هەڕەمەکیش دەکرێت ئەم خانمە هاوسەنگیەکە ڕاک بگرێت؟ طبعا پێش ئەوەی وەڵامی پرسیارەکە بەمەوە ئێمە وەک چۆن علمی ئیداری موئەسەسات علمی بەڕێوەبردنی دام و دەزگاکان بۆ خۆی علمێکە و بەدوای ئەڕۆین بەڕێوەبردنی ماڵیش هەمان شێوە زانستێکە کە بەداخەوە زۆرمان لێی بێ ئاگاین و چۆن بۆ نمونە پێشووتر ئیدارەی ماڵ دراوە ئێمەش دین هەمان شێوە بەکارهێنەوە لە کاتێکا شێوازی ژیانی ئێستا شێوازی تەنها خانوەکانی ئێستش زۆر جیاوازترە لە پێشووتر و ئێمە بۆ ئەوەی هاوسەنگی دروست بکەین بێگومان پێویستمان بە پلانە یانی ئەگەر کەسێک خۆی نەناسی بێ پلانی نەبێ ئەو خودناسی کە زەرورە لە ڕاستیانەکە و خودناسی ئێستا بۆ بەترێ دەڵێ چزانم بزانە حەز لە چیە و هەڕکە لە چیە متاوە خودناسی دروست بۆ نا ئەکیدەن خودناسی بابەتێکی زۆر قوڵترە لەوە من ئەبێ بزانم چیم ئەوێ لەم دنیاە ئەسڵەن چیم ناوێ چی زۆر گرنگە بۆ من چی گرنگ نییە بۆ من مەرج نییە ئەوەی بۆ بەڕێزە گرنگە بۆ من گرنگ بێ لە هەمان شێوە هەر وایەوە بۆیە لە بابەتی چۆن ئەڵی دۆزینەوەی هاوسەنگیا یەکەم جارە بێ خۆم ناسم دوم جارە پلانم هەبێ و خاڵێکی کە زۆر گرنگە ئێمە چۆن ئەڵی لەبیرمان کردەوەی بزانم چی کات بەچی ئەدەم ینی زۆر جار کۆمەڵە شت هەیە کاتی پێ ئەدەی بەداخۆ گرنگ نییە لە ژیانی ئێمە ئەو خانمانەی کە لە ماڵەوەن من بە حکومیەوەی بەرکەوتنم زۆر بووە لەگەڵیانە جاری وای هەڵێ من هەشت ساعت خەریکی مۆبایلەکەمم لە ڕاستی هەشت ساعت ئێمە دووەش ساعتیمان هەیە ئەگەر هەشت ساعتەکەی ترمان خەوە بۆیە زۆر گرنگە بزانێ کات بەچی ئەدا و بەدەر لەوە بزانێ کێ هەیە لە دەوروبەری ئەکرێ یارمەتی بە لە هاوسەنگی ئێمە الحەمدللە لە مجتەمەعی ئێمەیە لە کۆمەڵگەی ئێمەیە تا حدێکی زۆر ئەم تەواوکاریە هەیە یعنی ئێستا بۆ نمونە ئافرەتێک ئەڕواتە دەرەوە ئیشەکە چونکە پێویستە یارمەتی دەر دەستباری لایەنی مادی خێزانەکەی بێ دیسانەوە هاوسەرەکەی ئەو تێگەشتنی هەیە ئەتوانم بڵێم لە مجتەمەعی ئێمەیە دەستبارێتی لە ماڵەوە یعنی ئەوە نییە سیرکەرێک بێ هەر تەواو دانیشە و سەیری وەزعەکان بکە بۆیە ئەکیدە پلان نەبێ هاوسەنگی زۆر زەحمەتە دروست بێ و ئێمە شتێکی ترمان هەیە بەناوی چەرخی ژیانیان ئەتوانم بڵێم ڕەوڕەوەی ژیانە کۆمەڵێک لایەنی سەرەکی هەیە کە لە ژیانی هەر کەسێکمانە هەن ینی کەسمان نییە لایەنی کۆمەڵایەتی نەبێ کەسمان نییە لایەنی تەندروستی نەبێ کەسمان نییە لایەنی گەشەپێدانی خودی نەبێ کە ئەتوانم بڵێم ئەم شتە لە ژیانی خانمانە زۆر ئیهمال کراوە زۆر پشتگوێ خراوە کاتێک خانمێ دێ باڵانس لە نێو ئەم هەشت لایەنەی ژیانە ئەکا زۆر ئاسانتر یانی تێ ئەگە ئەم هەموو بوارە هەیە لە ژیانە ئاسانتر دەتوانێ هاوسەنگیەکە دروست بکە. خانمانی ئەمڕۆ زۆربەی کات گلەیەوە کەن کە ژینگەکە لەبار نییە بۆ ئەمان بۆ ئەوەی کە خۆیان بەرەو پێش بەرن بۆی ئەو هاوسەنگیە ڕابگرن کە لە ژیانیان لە ژیانیانە پێویستیان پێیەتی هەر بەڕاستی ژینگەکە لەبار نییان ئەو تا خانمانیش خۆیان بەشێکن لەو کێشەیە کە سنوورێکی دیاریکراویان نییە بۆ خۆیان. هەرگیز ژینگە نابێت ئەو ژینگەی کە زۆر لەبار بێ فەرشی سوور بۆ من و تۆ ڕابخا بۆ هەر کەسێکی تر ڕابخا تا ئەم هاوسەنگیە دروست بکەیت بۆیە زۆر گرنگە هەر کەس لە ها وەک کوردەواری ئەڵێ لە پێی بەڕێی خۆی پێ ڕابکێشێ بزان چەندێکی پێ ئەکرێ من ڕەنگە بۆ نمونە 50 لە سەتی ئەوەم پێ بکرێ کەسێکی تر پێ ئەکرێ کەسێکی تر دە لە سەتی منی پێ بکرێ بۆی ئەڵین خودناسیەکە ئەساسی ئەم هاوسەنگیە ئەوەیە من بزانم ئەسڵەن لە کوێی ژیانم و ئەمێ بگەمە کوێی ژیان ئەمەم زانی زۆر شتم بۆ ڕوون ئەبێتەوە هەموو جارێ ئەوترێ تۆ پێویستە لە سفرەوە دەست پێ بکەی بەڵام سفری ژیانی کەسێک کە هیچ کەسمان هاوسەنگ ینی یەکسان نییە ڕەنگ کەسێک لە عایلەیەک بووە دەوروبەری هەمووی هاوکار بوون ئەکیدەن سفری ئەمە جیاوازترە لە سفری ئەو کەسی کە خێزانەکەی مەفهومی بەڕێوەبردنی ژیان و هاوسەنگیان لا نەبوو ئەسڵەن بۆیە زۆر گرنگە بزانێ هیچ کاتێک ژینگە نابێتە ئەو ژینگەی کە زۆر لەبار بێ بڵێ فەرموو دەست پێ بکە و دەست پێکردنی هاوسەنگیش بەهۆ دەست پێەکە من یەکەم جار بالفعل وەڵامی ئەو پرسیارە بەمەوە کەچیم ئەوێ و پرسیارێکی قورسیش نییە لە ڕاستیا جاری وە هەیە ئێمە لە ڕاهێنان و ڕاوێژەکانە بە کۆمەڵێک تەکنیکی بەسی بەسیت و ئاسان یارمەتی کەسەکە دەین وای دۆزێتەوە بەڵام گرنگ ئەوەیە من کات دابنێم بۆ ئەم پرسیارە بۆ ئەوەی وەڵامی بەمەوە نەک ئەوەی ئێستا زۆر جار ئەتوان بڵێم زۆر کەسەیە بۆ منە پلانی ژیانی خۆی شێرەکە پلانی ژیانی خۆی بڵاوکاتەوە من بڵێم فلانە کەس فلان پلانی هەیە دەی منیش وەکەوە بم ئەمە ئەتوان بڵێم یەکێکە لەو هەڵە کوشندانەی کە وام لە یەکە من تەمەنێکی زۆر سەرف بکەم زۆر بە خەرج بەم ئەڕۆمە ئەو سەر ئەزانم ڕێگەی من نییە یاڵا بگەڕێرەوە شتەنیەکەم ویستمە بالفعل جا بۆیە قەت ژینگە نابێتەوە ژینگەی کە ئەمانەوێ ئەبێ ئێمە ئەمڕۆ دەست پێ بکەین و ئەو قسەی کە ئەڵێ ئەمڕۆ دەست پێ بکات هەم بڵێم شتێکی هاندان نییە ینی شتێکی واقعیە چونکە ئێمە ئەگەر ئەمڕۆ دەست پێ نەکەین کەی دەست پێ ئەکەین سبەینێ شەر ئەمڕۆیە لە ڕاستیا بەڵام ئیتر ئێمە ناوێکی چۆن ئەڵێی فانتازی و زۆر خەیاڵیمان لێ ناوازەی سبەینێ هەموو شت باش ئەبێ و سبەینێ ئێمە توانین دەست پێ بکەین. زۆر باشە مامۆستا نزا ئەم هاوسەنگیە چۆن دەکرێت ئێمە دروستی بکەین و ئایا تا چەندێک پێویستە هاوسەرەکەیش هاوسەنگیەکە لەگەڵ خانمەکەیا بەش بکات و هاوکار بێت لەوەی کە هاوسەنگی ڕابگرێت لە نێوان هەم ئیشی کار و هەمیش ماڵەوەدا. کە باس هاتە سەر باسی ماڵەوە ئەکیدەن شتەکە تەنیا بە یەک کەسیان ناکریانی ئافرەتەکە چەنێ لێ هاتوو بێ چەنێ لێزان بێ چەنێ ئەها چۆن ئەڵی متەمەکین بێ ئەم توانا ناکرێت دروست بێ چونکە دواجار دوو کەسن لەم شوێنەیە ئەژین یان زیاتریش ئەکرێ مناڵی شەبیان ئایلێکی گەورە بێدا پیرە و باپیرەشی لەگەڵا بێ بۆیە ئەکیدەن لەم کاتەیە چ پیاو چ ئافرەت ناکرێ وا دابنێن من چاوەڕێ ئەوی تر بم بە ئەو هاوسەنگێکە دروست کا ماڵەکە ڕێک بخا یان ئەو بڕێک لایەنی مادی زۆر باش بهێنێتە بەردەستی من من خەرجی بکەم و شتەکان ڕێک بێ. ئێستا ئەم مەفهومە ئەتوان بڵێم لە ئێستا هەر غیرە ممکنە ینی ناکرێ شتی وا ڕووبا. بۆیە چ بۆ ئافرەت چ بۆ پیاو ئەو هاوکاری و بەدەمەوە بوونە زەڕوورە، چونکە ئێستا ئێمە بینین لە ڕاستیە ژیان وای لێ هاتووە ئەگەر ئافرەتەکە ئیش نەکات تەواو لایەنی مادی ماڵەوە نەقسێکی تایە. دەی بۆ کار و ژیانیش هەمان شتە لە بۆ ئەفو بۆ ژیانیش هەمان شتە. ئەگەر هاوسەرەکە هەر تەنیا سیرکەرێ بێ، هەر تەنیا چۆن ئەڵێی وا بزانێ ماڵ شوێنێکە وەک هۆتێلێک هاتووەتەوە نانەکەی ئەخوا ئەڕاتەوە سەر کار، ئەم تەوازنە بە هیچ جۆرێ دروست نابێ. و ئێمە لە علمی بەڕێوەبردنی ماڵا شتێکمان هەیە پێوترێت تەفویز پێسپاردن کە ئافرەتی ئێمە بەداخەوە ئەم شتەی زۆر زۆر ینی لاوازە و ناشێوێ تەفویز بکە ئەم شتە بسپێرێتە کەسێکی تر. بۆ نمونە تۆ ئەزانی هاوسەر ئەکرێ کڕینی ماڵەوە بکە زۆر تەبیعیە کڕینەکان لای ئەو بێ ناڵێم ئەمە ئیتر تەواو چونکە مەفهومێکیشمان هەیە لە ڕاستیا زۆر جار کۆمەڵێک کەسی ئەڵێ و ئیشم دانا بۆ هاوسەرەکەم ئەم شتەکە ئاوا بڕایەوە تۆزێک چۆن ئەڵێ ڕۆحێتی تیا نامێنێ بەڵام ئیتر من ئەزانم هەر کەسێک بای ئەوە ئەزانێ هاوسەری ئەتوانێ لە چیا یارمەتی بە شتەکان بسپێرێ باری بالفعل یان خوشکەکە و لە شتێکە ئەکرێ یارمەتی و بابی سپێرە بەو چونکە ئێمە لە مجتەمەعی کوردیا خوای گەورە ئەو نیعمەتەی پێداوی زۆر تەواوکاری یەکین ئێ بۆ سوود لەم نیعمەت وەرنەگرم و بەکاری نەهێنمەوە. ئەو هەڵانە چین کە خانمان دەیکەن و دەبێتە هۆکارێک بۆ لاسەنگ بوونی ژیانیان؟ یەکەم هەڵە بە تایبەتی لە ئەتوانم بڵێم لە مجتەمەعی ڕۆژهەڵاتیە زۆر جار ئافرەت بۆ ئەوە پەروەرداکرێ کە هەڵە نەکا یعنی کە پێی ئەوترێ هەڵە مەکە ئەمە وای لێکا کەمالگەرا بێ ینی وای لێ هاتووە بێ ماڵەکەی کامل بێ ئیشەکەی کامل بێ نمونەی بێ لە هەموو شتێک هەموو شتێ 100% بێ لە کاتێک ئەمە ئێمە لە دنیای ینی هەر لەو مەفهومە تێگەشتین کە من لە دنیام تەواو ئەم 100% ڕوو نادا یەک یەک چۆن ئەڵێ یەکەم شتێک کە من ئەزانم زۆر زۆر حەسەب بەرکەوتنمان لەگەڵ ئەو واقعی کە هەیە ئەوەیە کەمالگەرا نەبین ئەنێ و کەمالگەرایەوەمان لەکە نەتوانین ئەم تەوازنە دروستکەین خاڵێکی تر ئەوەیە لە ڕاستیا من بێم بزانم چ بوارێک لە ژیانی منا هەیە و چ بوارێک زۆرترین کاتم لێ ئەبا ئێستا بۆ نموونە ئەکرێ کۆم ئایلەیەک زۆر کۆمەڵایەتی تر بێتە ئایلەیەکی تر کەواتە من ئەزانم بەشێکی باشی کاتم بۆ لایەنی کۆمەڵایەتەکە ئەڕوا یان بەشێکی باشم بۆ لایەنی ئیش و کارەکەم ئەڕوا ئەم چۆن ئەڵێی حەسەب ئەو خشتەی کە عەفو ئەو چەرخەی کە هەمانە ئێمە چەرخی ژیان ئەو هەشت لایەنە کە زانیم کامیان کاتم زۆر لێ ئەبا ئەزانم چۆن کاتی پێ بم لە کوێیا زۆر تەفویز بکەم لە کوێیا نەیکەم و خاڵێکی تر ئەوەیە لە ڕاستی ئێمە خۆمان نەدەینە دەست ئەوەی بڵین وەڵی یەکێک لەو پرسیارانەی بەڕێزتان کردتان با وەزع باش بێ ئەو کات من دەست پێکم هیچ کاتم شتە ڕوونادا یعنی هیچ کەسێک کە دەستی پێکردووە گەشتووەتە ئامانجی خۆی گەشتووەتە ئەو شتێک کە ئەیەوێ ڕۆژێک نەبووە لە خەو هەستا بێ و بینی بێتی وەزع زۆر باشە و هەموو شتێک کامل لە ئەو کات دەستی پێکردبێ بۆیە ئەم تراویلکە کە ئێمە یانی ئەم خەیاڵە کە ئێمە چاوەڕێین قەت ڕوونادا و باشترین کات ئەوەیە کە تۆ ئەو کاتی وەعی بۆ دروست بۆ زانی چی ئەوێ ئەو کاتی تر دەست بکەیت تەوازن دروستکردن و خاڵێکی تر کە باسمان کرد پێشتر پلاندانانە من بای ژیانی خۆم پلانم هەبێ ناکرێ خانمی ماڵ پلانی نەبێ وابزانێ بۆ نمونە ژیانی ڕۆتینێک هەڵ ئەسێ ماڵەکەی پاکەکاتەوە و چێشت لێ ئەنێ و هاوسەری دێتەوە و دوایی مناڵ ئەخاتە ڕێ و ئیمتیحانێک هەبێ نەبێ و تەواو. ئەگەر ئەم مەفهومە هەبوو ئافرەت زۆر زوو هیلاک ئەبێ. کە هیلاک بوو لە ڕاستیا من قەناعەتم وایە هیلاکی ئافرەتی ماڵەوە هەر هیلاکی خۆی نییە هیلاکێکە بۆ هەموو چواردەورەکەی. یانی ئێستا تۆ تەسەور بکە دایکێکە ئەڕۆیتە ماڵەوە تووڕە بێ. جۆکەوەی هەموویەتی ینی بەس بۆ خۆی نامێنێتەوە بۆیە زۆر گرنگە ئافرەت و خاڵێکی تریشمان کە دێنە سەری بە ئەمە ئەوەیە بزانێ ئیدارەی mood ی خۆی بدە ئیدارەی فشارەکانی خۆی بدە من بۆ نمونە ڕەنگە بە پیاسەکردن باش بم کەسێکی تر بە عیبادەت باشە بێ کەسێکی تر بە سەردانێکی کۆمەڵایەتی باش ئەبێ ینی ئەم ئیسراحەتە. ئەم پشوودانە بۆ خۆی دەستەبەر بکە ئیتر بە هەرچیەک هەیە زۆر گرنگە بیدۆزێتەوە. باشە مامۆستا نزا تا چەندێک تەکنەلۆژیا و بەرەو پێشچوونەکان هاوکارە لەوەی کە بۆ خاتوونێک هاوسەنگیەکە ڕابگرێت چۆن هاوکار ئەبێت؟ ئەگەر تەکنەلۆژیا بابەتی ئەلکترۆنیات بڵین ئێستا بۆ نمونە غەسالی قاپ شۆردنمان هەیە هەموو ئەوانەی تر بابەتی ئەلکترۆنیاتن یان غەسالی جل شۆردنمان هەیەمانە ینی ئەرکێکی باشی لەسەر ئافرەت لابردووە بەڵام لە پای ئەمە ئێمە کۆمەڵێک سەرقاڵی تر هاتووەتە ژیانمانەوە ئەو screen ەی کە لە ژیانمان هەیە لە ڕاستیا کە توان بڵێم کە باسی تەکنەلۆژیاکەین بەشێکی زۆرم بەسمان screen و شاشەیە ئەگەر ئاگەمان لێ نەبێ نەک یارمەتیمان نادا کاتی زۆرمان لێ ئەباوە چونکە ئاسن شتەکانی زۆر سەرنجڕاکێشن زۆر خۆشن زۆر جوان تیا بمێنیتەوە چەندێک هەست بەوە ناکەی چەندێک کاتە بە فیڕۆداوە تەکنەلۆژیا لە یەک شتا من زۆر یارمەتی داوم وەکو ئەزمموی شخصی خۆم ئەوەیە بەرنمەیەک هەیە to do یان هەر بەرنمەیەکی تر کە هەر کەسێک حەزی لێبێ reminder ێ بۆ دائەنێ ینی زۆرینەی وتم بیرخەرەوەیە. بالفعل بیرخەرەوەیەکی بۆ دائەنێ کەسمان ینی زۆرینەی ئافرەتان ئێستا توان بڵێم مۆبایلێکی زیرەکی پێیە ئەتوانم بڵێم سەپانەوە دیشی فەیسبوک و ئینستاگرامی دابەزانەوە دەی لە پاڵ ئەمەشا ئەو بەرنامە دابەزێنی زۆر یارمەتی دەر زۆر یارمەتی دەرە بە کوردی طبعا وردە هەر شتێک ببێ تیادانیت و بیر ئەخاتەوە فڵان ئەمڕۆ فڵانە شتم هەیە و خاڵێکی تر کە زۆر یارمەتی دەرمانە پلانی هەفتان ینی من ئەگەر ناتوانم پلانی ڕۆژانم هەبێ هەر لە سەرەتای هەفتەیە لام ڕوون بێ یەکشەمە ئەوەکەم دووشەمە ئەوەکەم سێشەمە ئەوەکەم ئەتوانم بڵێم ینی زۆر جار ڕەنگە زەحمەت بێ ئێمە بڵین بە شێوازی blocking time بڕوانی ئەوەی کات بلۆک کا بڵێ من سعات هەشت ئەوەکەم سعات نۆوە تۆزێک قورسە بەڵام ئەتوانین بڵێ فلانە ڕۆژ ئەوەکەم فلانە ڕۆژی تر ئەوەکەم ئەم تەکنیکانە ئەکرێ زۆر یارمەتی دەربن لە ڕاستی. ئەو خانمانەی کە ئەچنە دەرەوە زۆر جار کێشە و ئاریشەکانی ڕەنگە کار فشارێکی زۆریان لەسەر دروستکە ئەوەش بهێننەوە ماڵەوە ئەمە چۆن پارێزگاری لێ بکەن؟ ئەسڵەن مەفهومی هاوسەنگی خۆی ئەوەی تێیە من کاتی پێویست بدەمە ئەو شتەی کە ئەمەوێەوە کاتێک دێمەوە بۆ ماڵەوە هاتبێتمەوە بۆ ماڵەوە. ئەوم بەجێ هێشتبێ کە لە ئیش هەبوو. بەڵێ یانی کە ئەڕۆمە ئیش تۆزێ قورسە ئەم مەفهومە بەڵام ئەم ئەقڵیەتە ئیشی لەسەر بکەین بەڵام ڕاهاتنە یانی ئێمە چۆن ڕادێین یانی هەر کەسێکمان کە لەدایک بووین بە ناوێک ماوەیەکی زۆر زۆر بانگ کراوین دوایی زانیمان لە ناومان ئەوەیە تەمام ینی بە دووبارە بوونەوە ئەم شتەمان لا ڕوون بۆتەوە کە ناومان ئەوەیە هەموو شتێکیش ڕاهێنان لە ڕاستیە لە ژیانە ینی زۆر جار کەسێک هەیە من گەشتومەتە سەر و 40 ساڵ بێ ئومێد بووم لە خۆم فڵانەش بکەم بەڵام بە ڕاهێنان زۆر ئاسان ئەم شتە ڕوو ئەدا لە مەفهومی لە جیاکردنەوە یان ئەوەی من کە ئەڕۆمە سەر ئیش تەواو لە ئیش بم کە دێمەوە ماڵ لە ماڵەوە بم ئەمە زۆر یارمەتیمان ئەداوە خاڵێکی تر ئەوەی لە ڕاستی ئێمە وتنی نەخێرمان هەبێ لە ئیشە ئافرەتی ئێمە توان بڵێم حەسەب ئەوەی من لە ئیشا مامەڵەم لەگەڵا کردوون لە ئیشا نەخێری زۆر کەم بەڵام ئەکرێ لە ماڵەوە نەخێری هەبێ لە کاتێکا ئەبێ ئەم شتە ئاوا ڕێک پێچەوانەکەینەوە من لە ئیشا بایی ئەوە ئیش ئەکەم کە ئەتوانم بای ئەوە ئەڵێم بەڵێ بای ئەوە دەست پێش خەریم هەیە کە ئەتوانم کەسێک کە مناڵێکی هەیە زۆر جیاوازترە دەست پێش خەری و مەجای تا کەسێک کە مناڵی نییە تا کەسێک کە زەواجی نەکردووە بۆیە زۆر گرنگە من بزانم چەندێکم پێ ئەکرێ یعنی حەسەب ئەوەی کە ئەتوانم بەپێی ئەوەی کە ئەتوانم load بۆ خۆم دروست بکەم کەسی وامان هەیە ماشەڵای لێ بێ زۆر جیڕە بە هیچ هیلاک نابێ هەرچەندە مە نابێ دەوروبەریش ئیستغلالی بکەن بڵێن ئادەم هەموو شتێکی پێ بکەین هەموو شتێکی پێ بکەین بەڵام گرنگ ئەوەی من جسمی خۆم جەستەی خۆم توانای خۆم لێهاتووی خۆم بزانم حەسەب ئەوە بڵێم بەڵێ ئەگەر ئەمەم نەکرد لە ڕاستیا ناچارم ئیشەکانی ماڵەوە ئیشەکانی سەر ئیشەکەشم بەرمە ماڵەوە و بەڕاستی ئەم شتە من بینیومەوە کاریگەری زۆر خراپی هەیە ناکرێ ئەوە لێی گەڕێن وا بڕوا خاڵێکی تر کە پێشتریش وتمان ئەوەیە من فێر بم فشاری ئیش لابەرم لەسەر خۆم خاڵی کەمەوەی تر پیاسەیە نووسینە ئێستا ڕاستە تەکنیکی journaling هەیە ینی ئەوەی کە من ئەو هەستانی کە هەمە بینوسم یەک تەکنیکێکی زۆر باش یارمەتی ئەدا لەوەی تووشی زەمبی تووشی غیبەت بی ئەو شتێک کە ناڕەحەتی کردم ئەینووسم ئەو شتێک حەزم لێتی ئەینووسم بڕوا بکەن ئەگەر هەر کەسێک بەخۆی تاقی کردبێتەوە زۆر زۆر کاریگەری هەیە ئەی من لەجێ ئەوەی بێم تووڕەبوونەکانم هەڵچوونەکانم بەسەر کەسێکی ترا بەتاڵ کەمەوە لەوێ ئەینووسم و بەخۆم هەم هادی ئەبمەوە هەم یارمەتی دەریشم ئەدای تر تەواو ئیشەکەم جێهێشتووە لە ئیشەکە. دەست خۆش بێت سپاس بۆ نزام محەممەد ڕێنمایی کاری پەروەردەی کە لەم تەوەرە لەگەڵمانەوە دەست خۆش مامۆستا گیان دووبارە بەخێر بێی.